سڵاو هاوڕێیان، هیوادارم باش و تەندروست بن. خۆشحاڵم لە ڤیدیۆیەکی نوێ هاتمە لاتان بۆ باسکردنی فیلم و زنجیرەکان. بۆ ڤیدیۆم جارە فیلمی 1900 کە فیلمێکە لە کتێب وەرگیراوە لە کتێبی نووسەر ئەلیساندرۆ باریکۆ بە هەمان ناونیشان 1900، دەرهێنەر جۆسێپی تۆرناتۆری و فیلمێکی درامی و میوزیکالیە و ئەکتەران تیم ڕۆت و پرۆی تایلەر ڤینس و لەگەڵ مالانی تێری، ئەو سێ ئەکتەرە دەوری سەرەکیان هەیە. چیرۆکێکی ئەفسوناویە سەبارەت بە پیاوێک کە دەتوانێت هەموو شتێک بێت، بەڵام دەتوانێت هەموو شتێک بکات، بەڵام لە هەمان کاتدا تەنیا ناتوانێت یەک شت بێت، ناتوانێت وەکو کەسێکی ئاسایی دەربکەوێتن، ناتوانێت لە کەشتێکە هەنگاوێک بۆ سەر زەوی بنێتن. چەند ساڵێک بەر لە ئێستا کتێبەکەم خوێندەوە، ئەفسانەی 1900، کە چیرۆکی پیانۆژەنێکە، ئازاد بەرزنجی وەری گێڕاوە، ئەلیساندرۆ باریکۆ، یەکێکە لە کتێبە زۆر زۆر جوانەکان. وەکو گوتم چەند ساڵێک پێش ئێستا خوێندمەوە، یەکێک بوو لە کتێبە زۆر زۆر جوانەکان کە تا ئێستا خوێندبوومەوە. ئێستاش فیلمەکەی کە بەردەستە بەڕاستی فیلمێکی جوانە بە جیاوازیەکانیشیانەوە، ئەو جیاوازانی کە لە بینی کتێب و فیلمەکە هەیە کە دەرهێنەر تۆزێک دەستکاری کردووە، بەڵام هەر فیلمێکی زۆر زۆر شازە، شایانی ئەوەیە کە پێداڵ بلێی و دەستخۆشی لێ بکەیت. کاتێک کەشتی ڤێرجینیان زیاتر لە 1000 کۆچبەر دەگەیەنێتە ئەمریکا، منداڵێک بەجێ دێڵن لەسەر پیانۆی ناو کەشتیەکە. ڕەشپێستێک کە بۆ پاشماوەی بەجێماوی ناو کەشتیەکە دەگەڕێت، دەبینێت و هەڵی دەگرێتەوە و بڕیار دەدات گەورەی بکات. هەرچەند پێی دەڵێن لێگەڕێ، بەڵکو خێزانێکی دەوڵەمەند بیدۆزێتەوە و ژیانێکی خۆش بژیت، لەگەڵ تۆی هەژار هیچ چارەنووسێکی نابێت. بەڵام باوکە ڕۆحییەکەی ئەوەی کە بڕیار دەدات بەخێوی بکات و ئاگای لێ بێت، چونکە سبەی ئەو ڕۆژەیە کەس نازانێت چیمان بۆ دەهێنێت و دەگەین بە چی، کێ چوزانێت، ڕەنگە سەر ئەو کەشتییە چارەنووسی بێت و بگات بە شتانێک کە لە جێگایەکی تر ئەستەم بێت پێیان بگات. چونکە لەو سەدەیە لە دایک دەبێت، بۆیە بڕیار دەدات ناوی لێ بنێت 1900. دەڵێ ڕاستە ئەوە ژمارەیە، بەس ئێستا ئەوە ناوەکەیەتی. هەر بە لیمۆ بانگی دەکەن. لە پاڵ ناوەکەی فێرە خوێندنەوەی دەکات و وای لێ دەکات دەبێت بە بەشێکی ڕووناکی سەر کەشتیەکە و هەمووان ئاگاداری دەبن و دەیانەوێت ئەوەی باشە فێری بکەن. بەڵێ لیمۆی بچوک گەیشت بە خێزانێکی باش، بەڵام هەبوونی باوکێکی باش ئەوەندەی نەخەیاند و دانی دەم بەخەندە بەهۆی ئەوەی لە کاتی کاردا ئاسن بەسەر سەری دەکەوێت و پاش 3 ڕۆژ دەمرێت. دووبارە لیمۆ 1900 بۆ دووەم جار هەتیو دەکەوێت لە تەمەنی 8 ساڵیدا، بەڵام منداڵێک نە خێزانی هەیە و نە بەرواری لە دایک بوونی و نە شوناسێک، ئەوەی هەیە تەنیا ئۆقیانوسە. بوونی 1900 لەسەر کەشتییەکە نائاسایی بوو، بۆیە لە یەکێک لە گەشتەکانی کەشتییەکە کاتێک لەنگەر دەگرێت، پۆلیسەکان دەیانوێت بیبەن بۆ خانەی هەتیوان لەژێر ڕێنمایی کاپتنی کەشتیەکە، بەڵام هەموو شوێنێکی کەشتیەکە دەگەڕێن و نایدۆزنەوە. دوای بەڕێکەوتنی کەشتیەکە دوای چەند ڕۆژ لە وەستانی، لە کاتێکدا هەمووان وایان دەزانی مردووە و لە ناخەوە دڵتەنگ بوون بۆی، لە درەنگانی شەو هەموویان خەبەریان دەبێتەوە بەهۆی دەنگی پیانۆیەکەوە. کاتێک هەمووان دەچنە هۆڵەکەوە دەبینین ئەوەی پیانۆکە دەژەنێت لیمۆی بچووکە و سەرسام لە دیاریە دەوەستن. تەنانەت کاپتنی کەشتیەکە لە کاتێکدا دەیان پرسیاری لۆ دروست بوو ئایا لە کوێ بوو کاتێک پۆلیسەکان بەدوایدا دەگەڕان، یاخود چۆن فێرە پیانۆ ژەنین بووە، یان ئەو پارچە میوزیکە لە کوێوە هات، بەڵام هیچی پێ ناوترێت. ئەوە نەبێت بە لیمۆ دەڵێت ئەوەی دەیکات نائاساییە، بەڵام لیمۆی بچووک پێی دەڵێت نەفرەت لە یاساکان. ئەو وەڵامەش لە دانی فێر بووە، باوکە ڕۆحییەکەی. ڕۆژگار دێتە پەڕیت و لیمۆ خەریکی پەرجوو خوڵقاندنە لەسەر کەشتیەکە و بڕیاریشی دابوو هەرگیز دانەبەزێت بۆ سەر زەوی. لەولاشەوە ماکس تۆنی ترامژەن سەر کەشتیەکە دەکەوێت. دوای سەرسامکردنی لێژنەی کەشتیەکە بە ژەنینی ترامپتەکەی و کردنەوەی ڕێگاکان لە بەردەمی تاکو سەر کەشتیەکە بکەوێت، ئەوەش سەرەتای یەکتر ناسینی لیمۆی گەنج و مەزنە. کاتێک ماکس دەگات لیمۆ 27 ساڵە، کە ئەوەش ماکس تووشی سەرسوڕمان دەکات. چۆن دەبێت ئەو ماوەیە زۆرە بۆ جارێکیش ئەو منداڵە نەچووبێتە سەر زەوی و هەر لەسەر کەشتیەکە مابێتەوە؟ دەبێتە پرسیارێکی گرنگ لە ژیانی. لیمۆ بە پیانۆ. هەرجارە هەرجارە و کۆچبەرەکان سەرسام دەکات بە ژەنینەکەی و بۆیە چەندان ئەفسانەی لێ دەگێڕنەوە و ئەوە دەگەیەننە سەر زەوی کەسێک لەسەر ئەو کەشتیە پیانۆ دەژەنێت وەک ئەوە وایە چوار دەستی هەبێت بە جۆرێک سەرسامانە باسی دەکەن بەڵام لە ڕاستیدا وایە هەر کاتێک پیانۆی ژەنی بێت ئەوانەی لەوێ بوونیان هەبووبێت نەیانتوانیوە سەرسام نەبن. لە هەمووشیان خراپتر ماکسی هاوڕێیەتی. هەر بۆیە پێی دەڵێت بۆچی بۆ تاقە جارێکیش بێت ناچیە سەر زەوی؟ بۆ؟ دەتوانی بە هەموو ئەو شتانە بگەی کە دەتەوێت، کە ئارەزوویان دەکەی. بۆچی هەنگاوێک نانیە سەر زەوی؟ بڕۆ ئەو هەنگاوە نەفرەتە بنێ. خەڵک بۆت شێت دەبن. بۆ؟ بۆ ناچی؟ ئەویش پێی دەڵێت دەزانی پێم وایە خەڵکی سەروشکانی کاتێ کاتێکی زۆریان لە وتنی بۆچی بەفیڕۆ دەدەن. کاتێک زستان دێت ئارامیتان نامێنێت بۆ هاتنی وەرزی هاوین. وەرزی هاوین دێت و لە چاوەڕوانی هاتنی وەرزی زستاندا دەژین، لەبەر ئەوەیە هەرگیز لە گەشتکردن بێزار نابن و هەموو کات بە دوای شوێنێکی دووردا ڕادەکەن کە هەمیشە وەرزی هاوین بێت. بە ماکس دەڵێت ئەوەش بەلای منەوە مەنتیقی نییە، مرۆڤ ئەوەندەی بە دوای ڕاکردنە بۆ بەدەستهێنانی شتەکان، نیو ئەوەندە کاتی تەرخان ناکات بۆ ئەوەی چێژ لەو شتانە ببینێت کە هەیە و ئێستا ڕوودەدەن. بۆچی دەبێت هەموو کات بەلای ئێمەی مرۆڤەوە ئەو ڕووداوانەی ڕوویان نەداوە گرینگتر بن لەو ڕووداوانەی وا خەریکە ڕوودەدەن؟ بۆچی هەموو کات داهاتوو گرینگتر بێت لە ئێستادا؟ داهاتوو دەتوانین پێی بگەین، ئەی بۆچی بیر لەوە ناکەینەوە خۆ ئەو کاتانەی دەڕۆن ئەگەری هاتنەوەیان نامومکینە، کەواتە بۆچی بوونمان بۆ ئێستا نەبێت؟ دەبێت بگەینە ئەو ڕاستیەی چێژی ئێستا و واقیع زیندووترە لە چێژی خەیاڵ. ڕاستە خەیاڵ بەشێکی گرینگی بوونە، بەڵام خەیاڵ بۆچی ئەو توانایەی بدەینێ ئێستامان بکوژێت؟ وەک ماکسی تون دەڵێت، ئەو، واتە 1900، توانای خوێندنەوەی هەبوو، خوێندنەوەی کتێب نا، چونکە ئەوە هەمووان دەیزانن، بەڵکو خوێندنەوەی ڕوخساری مرۆڤەکان. جولەیان، جلوبەرگیان، ئاواتیان، هەموو شتێکیان ڕاستە. ئەو پێی نەخستۆتە سەر زەوی، بەڵام ئەو 30 ساڵە، ئەو کاتێک کە قسەکەی دەکاتن تەمەنی کارەکتەرە سەرەکیەکەمان 30 ساڵە. لەسەر ئەو کەشتیە گەشت دەکات و ڕۆحی گەشتیارەکان دەدزێت و لەناو ئەواندا دەژیت. ئەوەی زیاتر ماکسی تووشی سەرسوڕمان دەکات لە کاتی پیانۆ ژەنینەکەیدا ژەنینی زۆر جیاواز و تایبەتن. هەر بۆیە لێی دەپرسێت ئەوە چی بوو ژەنیت؟ لە کوێ تێنا؟ هەموو کات وەڵامەکەی نازانم. بەو جۆرە وەڵامی دەداوە نازانم. ژەنینەکانی تایبەت بوون، چونکە زیندوو بوون، هەڵقوڵاوی ژیان بوون. ئەو لە ڕوانین و بیرکردنەوەکانی ئیلهامی وەردەگرت، بەبێ ئەوەی گومانی هەبێت دەیژەنی، بۆیە هەمووان پێیان وابوو باشترین ژەنیارە. لە ساڵی 1931 کات کەسێک لە ویلایەتی بۆستن بە ناوی جیلی ڕۆل مۆرتن جیلی ڕۆل مۆرتن دێتە سەر کەشتی ڤێرجینیان و دەیەوێت لە ژەنینی جازدا رکابەرایەتی 1900 بکات. کەسێکی ڕەشپێستی ئەفکار بۆرژوازی و ڕێزنەگر. کاتێک لێی دەپرسن هۆکاری ئەوە چیە سەر ئەو کەشتیە دەکەویت، ئەویش دەڵێت تەنیا بۆ بینینی یەک کەسە، گوایە دەڵێن باشترین پیانۆ دەژەنێت و دەمەوێت ڕکابەرایەتی بکەم لەگەڵ ئەو کەسەی ناتوانێت بێتە سەر زەوی. لەولا لیمۆی مەزن دوودڵ نەبوو، نە پەشۆکاو بوو. بەڵام بە پەرۆش بوو. وەک چاوەڕان دەکرا، جیلی کە خۆی بە داهێنەری جاز دەزانی، لووتبەرزانە هاتە هۆڵەکە و دەستی بە ژەنین کرد، بە شێوەیەک وەک ئەوەی دواش دەرفەتی ژیانی بە گوێرەی ژەنینەکەی بێت، بەڵام کە کاتی لیمۆ هات، بە شێوەیەکی گاڵتەئامێزانە دەیژەنی و زیاتر دەیویست گوێ بگرێت، بەڵام کاتێک دووەم جار ژەنینی تەواو کرد، کە هەمان ژەنینی یەکەم جاری دووبارە کردەوە و جیلی وەک سوکایەتی ڕووی تێدەکات، بەڵام تێدەگات دەبێت بە شێوەیەک بژەنیت جیلی هەر بە خۆی سوکایەتی بە خۆی بکات. هەر واش بوو. ناوازە بوو ژەنینەکەی. بە جۆرێک دەنگێک نەدەبیسترا. وەک ئەوە بوو کەسیان هەناسەیان لەبەردا نەمابێت. ژەنینەکەی وەک توڕەیی کاتی جەنگ وابوو. وەک بەربەرەکانیی نێوان دوو عاشقی ناڕازی. وەک بەربەرەکانیی نێوان دوو عاشقی ناڕازی. وەک توڕەیی دەریا، وەک گەڕان بوو بە دوای جوانیدا لە ناو ئەو جەنجاڵەی ژیاندا. بۆیە جیلی بە جۆرێک هەستی بە بچووکی کرد تا کۆتایی گەشتەکەی لە ژوورەکەی نەهاتە دەرەوە و لە کاتی ڕۆیشتنیشی لیمۆ سەیری دەکرد و تەنیا وتی نەفرەت لە جاز. خۆزگە وەک بمتوانیبا ڕوخسار و بیرکردنەوە بخوێنمەوە. چونکە ڕەنگە پادۆڤان ئەو کچە کۆچبەرە جوانەی لەسەر کەشتیەکە بوو کچی هەمان ئەو پیاوەی چەند ساڵێک لەمەوبەر لەگەر لیمۆ لەسەر کەشتیەکە مۆسیقایان دەژەنی تەنیا کەسێک بێت ئەو خەیاڵە لە مێشکدا دروست کرد بێت هەنگاوێک بەدوایدا بچێتە سەر زەوی بەڵام دواتر کە مایەوە هەر هەمان کەس بوو لە ژەنین بەردەوام بوو. ڕۆژێک بڕیار دەدات بچێتە سەر زەوی بۆ ئەوی بتوانێت گوێی لە دەنگی ئۆقیانوس بێت بە گوتەی خۆی، بەڵام نیگای شاهیدی ئەو تریسکایی دەدا کە بەرەو پادۆڤان دەیویست ڕایبکێشێت، دەیویست بەرەو ئەو ئومێدە بچێت کە لە دڵیدا چەکەرەی دەکرد. هەموو شتێکی کرد، بەڵام نەیتوانی ئەو چەند پلیکانە کەمەی مابوو کە دەیگەیاندە سەر زەوی، نەیتوانی و گەڕایەوە. بۆچی؟ وەڵامەکە شاراوەیە، تا ئەو کاتەی ماکس دێت بۆ دۆزینەوە لەسەر کەشتیە داروخاوەکە و دەیدوێنێت، ئەوکات دەڵێت ئامادە بووم بۆ دابەزین، بڕوا بکە ئامادە بووم، بەڵام ئەوەی وایکرد نەتوانم دابەزم ئەوە نەبوو کە بینیم، بەڵکو ئەوە بوو کە نەمبینی. کاتێکش ساڵی 1933 ماکس لەسەر کەشتیەکە دادەبەزێت و لێک دادەبڕێن، ڕەنگە هۆکار جەنگ بێت کە ڕێگای نەدا دووبارە یەک ببینەوە، چونکە بەهۆی جەنگ هەموو دەرگاکان داخرابوون، تەنیا کارێک دەبووە بیکەی ڕزگارکردنی خۆت بوو. تا ئێرە بە ماکس ڕووداوەکان دەگێڕدرێتەوە و بە ڕابردوودا دەچێتەوە ئەوە بەهۆی ئەوەی کاتێک دەیەوێت ئامێرەکەی ئامێرەکەی ترامپتەکەی بفرۆشێت بە دوکاندارەکە، بەڵام کاتێک ئەو کاسێتە دەبینێت کە دەبوا بوونی نەمابێت، ئەوەی لیمۆن لەسەر کەشتیەکە تۆماری کرد و پاشان شکاندی، چونکە وتی نابێت ژەنینەکەم بەبێ خۆم بچێتە سەر زەوی. چۆن پارێزراوە و چۆن گەشتوتە ئێرە، گەشتۆتە ئەم دوکانە دیار نییە. ئەوکات ڕابردوو ژیانی لیمۆن بۆ خاوەن دوکانەکە باس دەکات و پاشان بۆ پاسەوانی کەشتیە داروخاوەکە، چونکە دەیانەوێت کەشتیەکە بتەقێنەوە، ئەویش ئەوەی بە تاکە هۆکار دەبینی تاوەکو ڕێگای بدەن بچێتە سەر کەشتیەکە، چونکە دڵنیا بوو کە هێشتا لیمۆن لەوێیە و ناتوانێت بێتە خوارێ لەو کەشتیە. بۆیە پاش کۆڵنەدان لیمۆن لەسەر کەشتەکە دەبینێتەوە دادەنیشن و لێی دەپرسێت ئەو هەموو ساڵە چیت کرد؟ لیمۆن دەڵێت تەنیا پیانۆم ژەنیوە و مۆسیقام دروست کردووە. پیانۆم دەژەنی بۆ ئەو بریندارانەی کە پیانۆ ئارامی دەکردنەوە. پاشان ماکس داوای لێدەکات بێتە خوارێ لەو کەشتیە و دووبارە لەسەر زەوی دەست پێبکەنەوە، پێکەوە باندێک دابمەزرێنن. ئەوکات باسی دەکات کە بۆچی نەیتوانیوە پێشتر داببەزێت، کە بڕیاری دابوو بچێتە ئۆقیانوس، بچێتە سەر زەوی و ئۆقیانوس ببینێت و دەڵێت هۆکارەکەی ئەوە بووە کە نەیتوانیوە ئەو بەشە ببینێت کە لێ دیار نەبووە. دەڵێت لەو شارە قەرەباڵغەدا هەموو شتێک دیار بووە، بەڵام کۆتاییەکەی نا، هیچ کۆتاییەکی نەبووە. دەڵێت خاک کەشتییەک زیاد لە پێویست گەورەیە بۆ من. یعنی خاک وەکو کەشتێک دێنێتە پێشتای خۆی کە زیاد لە پێویست گەورەیە بۆ ئەو. ئافرەتێکە لە ڕادەبەردەر جوانە، مۆسیقایەکە ناتوانم بیژەنم. من هەرگیز ناتوانم لەو کەشتییە بڕۆمە خوارەوە. دەڵێت پێم باشترە جەستەم بەجێ بێڵم نەوەک ئەو کەشتییە. لە کۆتایدا خۆم بوونم نیە و کەسیش چاوەڕێم ناکات. بە ماکس دەڵێت بمبورە هاوڕێ، بەڵام من دانابەزم لەسەر ئەو کەشتییە. ماکس وەک بێسوودێک خۆی دەبینێت کە بینی ناتوانێت هیچ شتێک بکات بۆ هێنانە خوارەوەی لیمۆن و دوا ماڵئاواییان لێکرد و کەشتییەکەیان تەقاندەوە. بەو جۆرە لیمۆن نەما. ئەو کەسەی لەسەر کەشتی لەدایک بوو، ژیا و مرد، بەڵام بوو بە ئەفسانەیەک لە دڵی ئەوانەی ئەگەر بۆ جارێکیش بێت سوار ئەو کەشتییە بووبوون. وەک لە کۆتاییدا ماکس بە پیرەمێردی خاوەن دوکانەکە دەڵێت، زوو یان درەنگ هەموو چیرۆکەک کۆتایی دێت. هیچ شتێک هیچ شتێکی دیکەش نامێنێتەوە بۆ چیرۆکەکەی زیاد بکەین. لە کۆتاییدا دەردەکەوت ئەوە ماکس بوو وای کردبوو لیمۆن و ژەنینەکەی نەمر بمێنێتەوە، چونکە ئەو بوو کاسێتەکەی لەناو پیانۆیەکە شاردبۆوە تاوەکو لەناو نەچێت. هەموو مرۆڤێک لە ژیانیدا کۆمەڵێک دەرفەتی بۆ دەڕەخسێت بۆ ئەوی خۆی بدۆزێتەوە، ی هیچ یەکێک لەوی تر ناچێت، بەڵام هەمووان دەتوانن ئەو دەرفەتە ببینن کە ڕەنگە وەک تارمایەک دەرکەون و ون ببنەوە، چونکە دەرفەتەکان وەستاو نین، کە ڕۆیشت ئیدی دووبارە گەڕانەوەی نزیکە لە مەحاڵ. ئەو لە سەرکەشتی لەدایک بوو، بەڵام نەبوو بە بەربەست بۆی بژیت و بمینێتەوە، بەڵکو بوو بە گەورە، چونکە لە خۆیدا گەورەیی بینی، بۆیە ڕێگا ڕاستەکەی هەڵبژارد و بینینی بوو بە خەونی هەمووان. لە کۆتاییدا دوای ئەوەی فیلمەکە تەوا دەکەی، لای خۆم وابوو بەڕاستی کە فیلمەکە کۆتایی پێهات بێدەنگ بووم، بیرم دەکردەوە ئەگەر خۆم لە جێی کارەکتەرە سەرەکیەکە بم چ بڕیارێکم دەدا، چێژ لە حاڵەتەکە ببینم، چێژ لەو ژیانە ببینم کە چارەنووسمە، یاخود هەوڵدەم بچمە سەر زەوی و ژیان بکەم، چونکە چێژ و ژیانکردن دوو شتی جیانە، ئەگەر زۆر زیرەک نەبی پێکەوەیان ببەستیتەوە. ژیانی هەر یەکێکمان بە جۆرێکە، ڕەنگە تۆ ژیان بکەیت بەبێ ئەوەی چێژ ببینی، ڕەنگە من چێژ ببینم بەبێ ئەوەی ژیان بکەم، هەردووکی بە تەنیا کۆتایەکی جوانت پێ نابەخشن. زەرورە بتوانین ئەو بۆشایە پڕکەین کە لە نێوان چێژ و ژیانکردندا هەیە، چونکە بەڕاستی ژیانکردن بەبێ ئەوەی چێژ لە شتە بچووکەکان ببینین. ژیانێکی ڕۆبۆتیە کە بەڕاستی زۆربەمان حەز ناکەین ژیانێکی ڕۆبۆتی بژین کە ئێستا بەداخەوە ژیانی زۆربەمان ژیانێکی ڕۆبۆتیە ڕاکە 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 بەبێ ئەوەی چێژ لە شتەکان ببینین چونکە هەمیشە بەرز دەڕوانین بێئاگانی لەوەی کە زۆربەی کات چێژێک بچووکەکان چێژێکی گەورە دروست دەکەن. ئێمە کە نەتوانین لە شتە سادەکانی ژیان لە شتە بچووکەکانی ژیان لەو شتانەی کە هەمانە چێژ ببینین بێگومان ناتوانین چێژ لەوانە ببینین کە نیمانە چونکە دایم فکر لەوەی دەکەینەوە بەدەست بێنین. ئەی دەجارێ تۆ چێژ لەو شتانە ببینە کە هەیە پاشان هەوڵ بدە بۆ شتێک کە نیتە. مرۆڤێکی جوان بوو مرۆڤێک بوو کە پەیوەندێکی تەواوی بە میوزیک هەبوو و ژیانی خۆی بۆ دەریا تەرخان کردبوو ژیانی خۆی بە دەریاوە بەست بووە بەڕاستی ئەگەر بینەری فیلم و خوێنەری کتێب و سینەما بیت گوناحەوە فیلمە لە دەستە خۆت دێ ئەو هەڵە لە دەست خۆت مەدە و وەکو پێشنیارێک لە منی وەگرە کە بینینی ئەو فیلمە بەڕاستی تووشی سەرسامی دەکاتن. چیرۆکێکی ئەفسانەییە ڕاستە لەگەڵتم چیرۆکێکی خەیاڵاویە بەڵام بەڕاستی چیرۆکێکی جوانە بەڕاستی پەیامی جوانی پێیە و ئەگەر بینەری فیلمەکەش بووی حەز دەکەم لە comment ڕاو بۆچوونت ببینم بۆ ئەوی بزانم تۆ چۆن لە فیلمەکە دڕانی و فیلمەکە چ پەیامێکی بە تۆ بەخشی. لە کۆتای تەنیا خۆشیتان هیوادارم سوودێکم گەیاندبێت تا ڤیدیۆیەکی تر خواتان لەگەڵ.